ئازیزان یەکێک لەو بابەتانەی کە ئەمڕۆ لە بەیانیت باش کوردستان گفتوگۆی دەربارە دەکەین، باس لە نووسینی برایل دەکەین. ئەمڕۆ ڕۆژی جیهانی نووسینی برایل. نووسینی برایل یەکێکە لەو نووسینانەی کە تایبەتە بۆ کەسانی کە نابینن. ئەمڕۆ باس لە مێژوەکەی دەکەین، باس لە تایبەتمەندی نووسینەکە دەکەین، باس لە ئەو ئاسانکاریان دەکەین کە لە هەرێمی کوردستان کرا بۆ نابینایان بۆی کە بتوانن ئەم نووسینەیان بەردەست بێ و باس لە سەرچاوەکانیش دەکەین، ئەو سەرچاوانەی کە کراون بە برایل تا چەند توانیوێتی سوود بە ئەو کەسانە بگەێنێت کە پێویستیان بەم جۆرە نووسینە ئەسڵەن خۆی هەر کراوە. ئەم بابەتانە گفتوگۆ دەکەین بە میوانداری ڕێبوار ڕەسوڵ مافناس کە لێرە میوانی بەرنامەی بەیانیت باش کوردستانە. کاک ڕێبوار بەخێر بێی. کاک ڕێبوار بەیانی باش بەخێر بێی. بەیانی ئێوەش باش و بەیانی ئێن ئاڕ تی و گوێگران و بینەرانی ئێن ئاڕ تی باش. سوپاستان ئەکەم بۆ ئەم دەرفەتە سپاس بۆ کە جەنابیشت. ڕەخسانوتانە بۆ ئێمە. سپاس. زۆر بەخێر بێی. کاک ڕێبوار دەمەوێت لە مێژووی برایلەوە دەست پێ بکەم. بزانین مێژووەکەی بۆ کەی ئەگەڕێتەوانێ؟ خۆی دیارە با بڵێین زیاد لە نزیکەی دوو سەدە لەمەو پێش نابینایان ئاستەنگێکی زۆر لەبەر دەمیانا بوو بۆ خوێندن کە چۆن بنووسن و چۆن بخوێننەوانێ بێبەش بوون تەنها چەند کارێکی دیاریکراو بە نابینا ئەکرا. دواتر لە با بڵین منداڵێک لە دایک ئەبێ بە ناوی لویس برایل هەر بۆیە ناوی برایلیش وا ناونراوە بە ناوی مناڵەکەەوە لە دەوروبەری پاریس لە فەەنسا لە دایک ئەبێ ئەم مناڵە باوکی پینەدۆز ئەبێ یا پینەچی ئەبێت خەریکی دروستکردنی با بڵین شتی ئەو ئەوەی کە لە چەرم دروست ئەکرێت خەریکی دروستکردنی ئەوانە ئەبێت ئەم مناڵە لە تەمەنی سێ چوار ساڵیە مناڵێکی زیرەک دیارە هەر بزێوە بێت با بڵین حەز ئەکا شت بزانێ وەک هەر مناڵێکی تر ڕۆژێک لەگەڵ باوکیا لە دوکانەکە ئەبێت درەوشە و دیارە چەکوشێکە بێکاری ئەهێنێت ئەویش وەک باوکی چاو لە باوکێکە لاسای باوکێکاتەوە درەوشەکە لە دەستێ پەڕێ بەر چاوێکێکەوێت چای برینارە بێ و هەو ئەکات ئەم چاوەی نابینا ئەبێت دوای ئەوە دیارە کە ئەبرێ بۆ چارەسەرکردنەوەمانە ئەو کاتەش خۆتان نەزان پزیشک و تەندروستیۆمانە جۆری ئێستا نەبووە پێشکەوتو نەبووە چاوەکەی تریشی وردە وردە بڵین تەشەنە ئەک برینەکە بۆ چاوەکەی تریش هەردوو چاوی نابینا ئەبێت ئەم مناڵە کە ئەچێتە با بڵین بەرخوێندن خۆی مناڵێکی زیرەگە بێ و بیر و هزری زۆر فراوانە بێت بەڵام کە سیرەکە خوێندنەکان زۆر زەحمەتە نووسینی ئەو کاتە لەسەر با بڵین کاغەزی گەورە ئەنووسراو بە پلێت با بڵین پلێتەکە ئەنووسرێنە بە کاغەزەکەوە یان بە قوڕ لەسەر تەختە ئەنووسرا ئێ ئەم قوڕ و ئەم تەختەوە ئەم شتەش هەڵناگیرێ بۆ هەموو شوێنێک و هەموو شتێکیش بەمە چاپ ناکرێ بخوێندرێتەوە ئەم مناڵە هەر ئەمێنێتەوە بەهۆی ئەفسەرێکی فەڕەنسیەوە کە لە سوپایە بەهۆی بەکارهێنانی با بڵین شتێکی نهێنیەوە دیارە شتی نهێنی هەیە لە نێوان سەربازانە چۆن بەکاریە زمانێکی تایبەت هەیە نهێنیە سەربازی ئەمە بە ڕێگەی نووسینێک ئەبێ ئەتوانم بڵێم بە جۆرە جۆرەکان ئەم برایلەی ئێستا ئەبێت ئەم مناڵە وردە وردە پەرە بەم بەم ڕێگەیە ئەیات وردە وردە گەورە ئەبێت و کە ئەگاتە ئیتر پ ساڵ و ئەمانە وردە وردە پەری پێ ئەیات و هەندێک لە مامۆساکان زۆر هاانیەن تەنانەت زۆر جار پێشکەشی پەیمانگای کەکات و پێشکەشی دەستگەکانی ترێکات ڕەت ئەکرێتەوە ئەم بێ ئومێد نابێت هەتا دوایی خۆشی بڵین کۆچی دواییەکە دیارە ئەم مناڵە لە ساڵی 1970 لە دایک بووە لە ڕۆژێکی وەک ئەمڕۆ هەر بۆیە ئەم ڕۆژ دانراوە بە ڕۆژی جیهانی برایل پاش کۆچکردنی خۆی لە ساڵی 1985 وردە وردە ئەم ڕێگایە ئەخرێتە بەردەست بۆ نابینایان بۆ ئێستا ئەو پیاوە لە گۆڕستانی گەورە پیاوان لە پاریس نێژراوە بەڕاستی ڕێگەی نابینای ڕووناک کردەوە ئیتر لەوە وردە وردە بڵین پەرەی پێدرا و گەیشتە ئەم بارودۆخی ئێستا کە ئێستا بە ڕێگەی ئەلکترۆنیش بەکارێت برایل ئەنووسرێت. زۆر باشە کاک ڕێبوار ئەگەر سەرنجێک بکەینە سەر گرنگی ئەم جۆرە نووسینە بۆ خاوەن پێداویستیە تایبەتەکان و نابیناکان لەوەی کە گرنگی بۆ ئەوان چییە و تا چەند فێربوون و زانینی ئەمە گرنگە و بەراورد بە نووسینی دیکە بۆ ئێوە چی دەگۆڕێت؟ دیارە برایل وەک وتم ڕێگەی ڕووناکردێتەوە بۆ ئێمە ڕێگەی برایل خۆتان نەزان نووسین بە هەموو شێوەیەکی جۆرێکە لە جۆرەکانی پەیوەندی بەهۆی نووسینەوە تۆ پەیوەندی بە جیهانەوە بکەی جیهان بەهۆی نووسینەوە بەڕێی تۆ ئاکرێتەوە ئەزانی چی هەیە و چی نییە ئێمەش دیارە بە دڵنیاییەوە گرنگی و بایەخی خۆی هەیە نووسینی برایل بەڕاستی بە تایبەتی لەو کاتەیە بە تایبەتی لەو کاتە ئێستا ئێمە ڕەنگە بتوانین بەهۆی کۆمپیوتەر و چیشەوە نووسینی ئاسایی بخوێنینەوانێ چونکە کۆمپیوتەر بە دەنگ بۆمان ئەخوێنێتەوانێ. و دوای ئەوە تۆمارکردنی پەرتوکەکان و شتەکان هاتووە بە دەنگ بۆ نمونە جەنابت پەرتوکێ بۆ من تۆمارەکەیت یا ئەمانە بەڵام ئەو کاتە ئەمانە نەبووە برایل ڕێگەیەکی زۆر زۆر گونجاو بووە کە جیهانی بەڕووی نابینا کردن و نابینای بە جیهان ناساندووە بۆیە ئەم بۆ ئێستا گرنگی ماوە ینی خۆی بەراوردکەی بەم تەکنیکە خۆی بەداخەوە وەک چۆن نووسین و خوێندنەوەی ئێ لەسەر پەڕە کاغەزەکان باوی نەما کەم بۆتەوانێ زۆر کەم بۆتەوە ئەویش بەداخەوە ئەڵێم بەڕاستی ئێمەی نابینا بە خۆیشمەوە ئەڵێم زۆر کەم تەرخەمین لەوەی کە ئەبێ ئەگەر ئەگەر یەک پەڕەی برایلیشمان لابێ هەموو ڕۆژێ جارێ زیاتر بیخوێنەوە بۆی بیرمان نەچێتەوە بەڕاستی چکە پێویستە ئەگەرچی بەداخەوە ئێمە سەرچاوەمان نییە بۆ نمونە من کە ماجستێرم هێناوە هەر بە بە ڕێگا ئاساییەکان بۆ نمونە پەرتوکانم بۆ تۆمار کراوە لە ڕێگەی کۆمپیوتەرەوە نووسین و خوێندنەوەی ئاسایی بووە بەداخەوە نە سەرچاوە نە نووسین نە هیچ شتێک بە برایل نییە بە شێوەیەکی ئەوتۆ هەوڵ ئەدرێ شت هەیە چاپ بکرێ بەڵام لە چاو پێویستی ئێمە و لە چاوەی کە ئێمە بۆیە ڕوانین زیاتر بێت و پەرەی پێ بدرێت بەڕاستی نەک هەر زۆر کەم ئەتوانم بڵێم لە کەم کەمترە. باشە لە هەرێمی کوردستان تا چەند لایەنی بەرپرس هاوکاری ئەوەی کردووە بۆی کە ئەو ئامێر و کەلوپەلانەی کە پێویستن بۆ دابینکردنی نووسینی برایل یانی دابین کراوە بۆتان پرنتەری تایبەت بە نووسینی برایل هەیە یاخود نا؟ لە هەرێمی کوردستانە ئەتوانم بڵێم وەک شتەکانی تر ئەمەش بە جۆرە جۆرەکان پشتگوێ خراوە لاندراوە هەیە شتێک کراوە ئێمە ناڵین هیچ نەکراوە بەڵام بەڕاستی هەموو ئەم شتانە update ی ئەوێ هەموو ئەم شتانە با بڵێین گۆڕانکاری ئەوێت شتی ئەوێت هەندێک شت هەیە جێگیرە بە یەکجاری کراوە و ئیتر وازی لێ هێنراوە بەڵێ ئێستا printer مان هەیە و کۆمەڵێ board یشمان هەیە برایلی لەسەر نووسراوە با بڵێین بە برایل ئەنووسرێ بە ئەلکترۆنی تۆ بە کۆمپیوتەرەکە ئەنووسی ئەو خۆی ئەبێ بە برایل لەسەر board ەکە بە برایل و نابینا توانێت بە پەنجە بیخوێنێتەوە جا ئێمە جگە لەوە نووسینی کوردی برایلمان نەبوو ئێمە توانیمان کۆمەڵێک نابینا لەگەڵ وەزارەتی کار و کار بەڵێ بەڵێ ئێستا لەگەڵ وەزارەتی کار و کاروباری کۆمەڵایەتی دانیشتین ئێمە کۆمەڵێ نابینای شارەزا لە بواری برایلا دانیشتین نووسینی برایلمان بە کوردی دانا هەوڵ هەبوو پێشتر هەر کەس بۆ خۆی شتێ بنووسێ بە برایل یعنی ئەمە ناو بە کوردی بینووسێت ئەمانە و پیتەکانی برایل ئەوەیان باشە لە هەموو جیهانە با بڵێین یەک جۆر پیت هەیە بۆ نمونە چۆن لە ئەی ئینگلیزی ئەلفی کوردی و ئەلفی عەرەبیشە و هەروەها ژمارەیەکی کوردی و ژمارەیەکی عەرەبی و ژمارەیەکی ئینگلیزیشە با بڵێین. یانی زمانێکی ستانداردە لە نێوان هەموو ستانداردە لە نابینایانی هەموویان جیهان تۆ بە بەکارئەهێنرێت. ڕێگەی نیشانەیەک بۆ نموونە یەک و ئەلف لە یەک بچێ دیارە ئەبێ ڕێگەیەک هەبێ لێکی جیا بکەمەوە ئەمە ئەلفە یان یەکە وانییە؟ ئەوە نیشانەیەک هەیە پێش ئەگەر پێش ئەلفەکە دانرابوو ئەومانەوە ژمارەیە و ئەلف نییە بەم شێوەیە پیتە کوردیەکانی کە نەبوون لە با بڵێین عەرەبیە و ئەمانە بە ئینگلیزیەکە مەسەلەن وۆ گ ڤ ژ ڵ ر پ چ ئەمانە یێ ئەمانە هەمووی ئێمە توانیمانە ئەمانەش دابنین و دیارە ژمارە و کردە بیرکاریەکانیش هەر بە هەمان شێوە هەموو جیهان یەکە یەک ڕێگا باش ئەو پیتانەی کە باس لێو کرد لە زمانی کوردیدا هەیە ڕەنگە بەراورد بە زمانی وەکو عەرەبی بوونی نەبێت بە هەمان ئەو پیتانەیە کە ئێمە بۆ نمونە کەسانێکی بڵێن کە خاوەن پێداویستی تایبەتی نین بەکاری دێنن یان ئێوە چۆن ئەم ئەم شتانتان زیاد کرد؟ هەر با بڵین هەر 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 پیتێک لە خانەیەکا نووسرێت کە شەش خاڵە ئەم پیتە لە یەک خاڵ بۆ شەش خاڵەوە پێک دێت بۆ نمونە گەر بمەوێ بنووسم و جا ئەوە ژمارەیە با بڵێین لەبەر دەستان نیە بەداخەوە بۆ نمونە بە شێوەیەکی تایبەت نووسێ سێ خاڵە و سێ خاڵە ف سێ خاڵە بەڵام شێوە شوێنی خاڵەکان جیاوازن شوێنی خاڵەکان جیاوازن سێ خاڵەکە ڕووی لە کوێوە بێ ف و چۆن بێ مەسەلەن وۆیە چۆن بێ د چۆن بێ ج ئەمانە هەمووی با بڵێین د و ف و ج و ه با بڵێین هەر چوار پیتەکە سێ خاڵە و سێ خاڵە ر سێ خاڵە بەڵام شێوازی نووسینی ئەم سێ خاڵە بۆ هەر یەک لەمانە جیاوازە لەوانی تر. باشە کاک ڕێبوار باست لەوە کرد کە ماستەرت خوێندووە لە بوارەکەی خۆتدا لە کاتی خوێندنەکەتدا هەم وەکو ئەوەش کە نزیک بن لە نابینایانەوە ئەمە تا چەند گرفتە و نەبوونی ئەم سەرچاوانە ینی خۆت شارەزایت لە برایلا چۆنە؟ من خۆم شارەزایم زۆر باشە لە برایلا من خۆم لە سەرەتاییە بە برایل خوێندوومە لە پەیمانگای نابینایان لە هەولێر بۆیە ئەو شارەزاییم لە دەست بەڵێ بەڵام لە برای سەرچاوە نیە بەخوا کەمە خوێنینەوانێ هەر خەریکی کۆمپیوتەر و شتەکەین. بەڕاستی نەبوونی زۆر زۆر گرفتمان بۆ دروست دەکات. بەڕاستی برایل پێویستە ئەگەر هیچ نەبێ وەک هێمایەک بۆ نابینا ئەمە بمێنێتەوە، چونکە بەڕاستی خزمەتێکی گەورەیە بە نابینا. ئێمە لەسەر پەڕە کاغەز و من خۆم ئامێرێکم هەبوو، ئامێرێکە ئەلەکترۆنییە، واتە کە من ئەنووسم بە برایل لەسەر بۆردەکە دەرەچێ ئەتوانم بە دەست بیخوێنمەوانێ. ئەم ئامێرانە هەیە، بەس بەداخەوە بۆ ئێمە کەم بەردەستە، ئێستا من خۆم هەمبوو، بۆ نمونە کە کێشەیەکی تێبکەوێ ئەبێ بینێرمەوە بۆ دەرەوەی وڵات بۆ چاکردنەوە و بە پارەیەکی زۆر گرانیش ئەوە کەوێتە سەر کەسەکە خۆی کە ئینە کەواتە لێرە شارەزایی جیازەکانیش نییە. شارەزا نەخێر هەر پارچەشی نییە پارچەشی نییە. پێداویستیەکانی ئەو ئامێرەش نییە. باشە ئامێرەکان بۆ نمونە تۆ خۆت لە دەرەوە هێناوتە و داوات کردووە بەڵێ یا لێرە کڕیوتە؟ نەخێر لە دەرەوە لێرە نییە زۆر گرانیشە بەداخەوە کەلوپەل و پێداویستی نابینا گرانە بۆ لەبەر ئەوەی دیارە ژمارەیەکی کەم نابینا هەیە گەر تۆ ئیسە بۆ نمونە سیمکارتی ئاسیاسێڵ یا هەر با بڵێین سیمکارتێکی تر هەبوو بێ هی تۆڕەکانی تری پەیوەندی زۆر گران بۆ پێشە ڕەنگە بە بە 600 700 دلار دەست نەکەوت بێ بەڵام ئێستا هاتووە سەر 1500 دینار بۆ لەبەرەوەی کڕیار و بەکارهێنەری زۆرە بەڵام کۆمپانیایەک دابنیشێ ئەو پەڕی هەزار ئامێری تایبەت بە نابینا دروستکە دیارە ئەبێ قەرەبووی ئەو پارەی بە گرانیەکەی بکاتەوە بە منی بفرۆشێ بەڵام ئەگەر نابینا زۆر هەبێ یا زۆر بکڕدرێت دیارە ئەوەش هەرزانە بێت و زیاتر لەبەر دەستە کە تەڵەب زۆرە بێت سەری بە دڵنیاییەوە بە دڵنیاییەوە کەی داخوازی زۆر بوو زۆر باش باشە کاک ڕێبوار باست لە بابەتی خوێندن و بەدەستهێنانی ماستەر و باست لە بابەتی خوێندن کردوە لە پەیمانگای نابینایان لە هەولێر بە نووسینی برایل ئەمانە ئەم خوێندنە پێویستی بە سەرچاوە هەیە پێویستی بە خوێندنەوەیکی باش هەیە و بۆ ئێستاش بۆ جەنابت و بۆ هەر یەکێک لە ئێمە پێویستمان بە خوێندنەوە هەیە تا چەند سەرچاوە کوردیەکان کراون بە برایل بۆ ئەوە بتوانن سوودی لێوەربگرن یاخود ئەوەی کە بەس تەنها پشت بەوە بەسنە و کتێبانەی کە کراون بە کتێبی دەنگی ئێواتوان بە سوود لەمانە وەربگرن. ئەو سەرچاوانەی وەکو سەرچاوە ئەتوانم بڵێم شتێکی ئەوتۆ نەکراوە بە کوردی تەنها هەندێک کۆشش و هەوڵی خۆمانە و دوو سەنتەرمان هەیە سەنتەری برایل بۆ نابینایان چ لە هەولێر لە سلێمانی لە دهۆکیش نازانم هەبێت یان نا ئەمانە هەڵدەسن دیارە ئامێری پرینتکردنمان هەیە ئامێری چاپکردن ئەمانە هەندێ شتیان چاپ کردووە، بۆ نموونە ڕەنگە پرۆگرامی هەندێ خوێندنیان چاپ کردبێ یان هەندێ گۆڤار و بڵاوکراوەی مانگانە و ساڵانە و وەرزی و ئەمانە هەندێ کراوە، بەڵام زۆر کەمن و بۆ هەموو شتێکیش هەموو شتێک نەکراوە. کۆمەڵە شتی زۆر زۆر دیاریکراو کراوە. ئەوە ئەگینا ئەوانی تری بە ڕێگەی دەنگ یاخود بە خوێندنەوەی خۆمان بە ڕێگەی کۆمپیوتەر. لەوەشا ئێمە هەر کێشەمان هەیە کە بەداخەوە دەنگ ئامێری کوردیمان نییە. بۆ نموونە ئەگەر ئێستا من بە کۆمپیوتەر من زمانێکی کوردی پاراو ئەزانم بەڵام بۆ نمونە بە ئەتوانم هەموو ڕۆژێ شتە عەرەبی ئینگلیزیەکان بخێنمەوە لە کۆمپیوتەر بەس کوردیەکان ناتوانم بخێنمەوە لەبەرەوەی بە دەنگیش دەنگ ئامێری نییە لەسەر کۆمپیوتەر تاکو بە شێوەیەکی ئۆتۆماتیک خۆی بیکاتەوە بە دەنگ نووسینەکان ستا بۆ عەرەبی و ئینگلیزی هەیە هەرچی شتێک یەتە سەر شاشەی کۆمپیوتەرەکە یەکسەر ئەو ئەیخوێنێتەوە کۆمپیوتەرەکە بەس ئەمە لە کوردیا ئەم دەنگ ئامێرە نیە بەداخەوە خۆزگە کەسانی لەخۆبردوو و دەستڕۆیشتوو و حکومەتیش و دەوڵەمەندان لە خۆیان ڕائەبینی و هاوکاریان ئەمە ئەکردین چونکە چەند کۆمپانیایەک هەیە ئامادەن ئەم شتەمان بۆ بکەن بەس دڵنیاییەوە ئەمە دیارە پارەی ئەوێت شتی ئەوێت. باش کاک ڕێبوار دەمەوێت لە ئەزموونی خۆتەوە قسەم بۆ بکەی ئێستا سوود وەرگرتن لە لە شێوازی خوێندنەوە و تەکنیکە نوێکان کە ئێستا زۆرێک لە لە لاپتۆپ و ئامێرە زیرەکەکان بە مۆبایلە جیاوازەکانەوە حساب و ئەوەی بۆ کەسانی نابینای بۆ کرا و زۆرێک لە سیستمەکان یارمەتیدەرە بۆ نووسینی ژمارە بۆ کۆمەڵێک بابەتی دیکە. بەکارهێنانی ئەمانە بۆ ئێوە ئاسانکاریکی زۆرترە یان گەڕانەوە بۆ برایل ئەگەر برایل بە گرنگ دەزانن کەواتە بۆچی لە هەرێمی کوردستان گرنگی بۆ نادرێ بە نمونە جنابە باس لەوە کرد کە بۆ خۆت شارەزایەکی باشە هەیە لە برایلە کەواتە بۆچی هەوڵ نادرێ هەموو نابیناکان فێری ئەم زمانە ستانداردە بکرێ بۆی کە فێر بن و ئیسفادەی لێ بکەن. هەوڵ دراوە بۆ فێرکردنیان هەوڵ دراوە بەڵام کە تۆ سەرچاوە و پێداویستەکان لەبەردەستان نەبێت دیارە هەوڵەکانیش کەم ئەبێت ئەگینا هەوڵ دراوە هەر کەسێ ئەچێتە پەیمانگای نابینایان بۆ خوێندن دیارە خوێندنی سەرەتایی بە برایل دەست پێکا و هەندێک جار خۆمان شت بۆ خۆمان ئەنووسین بۆی بیرمان نەچێتەوە و مەجگە لەوە چەند خولێک بۆ فێربوونی برایل کراوەتەوانێ لە هەولێر لە سلێمانی لە دهۆکیش لە زۆر شوێنی تر کراوەتەوانێ بەڵام دیارە هەوڵەکانیش وەک وتم بەهۆی نەبوونی پێداویستەکانەوە یا زۆر کەم بەردەستیان و لە هەرێمی کوردستانەوە بێ لە دەرەوە بهێنرێن. ئەمانە هەمووی بوونەتە ئاستەنگ و کێشە لە بەردەمماندا و بەڵام ئێستا بەکارهێنانی ئامێرەکان هەروەک باڵین کەسانی ئاسایی چۆن ئێستا سمارتفۆنەکان بۆتە ئاسانکاری بۆیان خوێندنەوەی کاغز تاقەتیان نەماوە تەنانەت ئێستا کۆمپیوتەریش وازی لێ هێنراوە سمارتفۆنەکە ئامێرە زیرەکە بە بەدەستەوێتی هەموو شتێکی پێکا وازی لە کۆمپیوتەرەکەش هێناوە ئێمەش بە هەمان شێوە ینی ئەمانە ئەمە نەک هەر لای ئێمە لە هەموو جیهانە لە هەموو جیهانە ئەمە هەمووی گرتوتەوە تەکنۆلۆژیا هاتۆتە ناو هەموو شتێکەوانێ بەڵام بەڕاستی نووسین و خوێندنەوە چ بۆ چاوساغ بۆ نابینا ئەوەی من بزانم چێژێکی زۆرت پێ بەخشێ کە لەسەر کاغەز بخوێنیتەوانێ ئەوە زۆر زۆر شتێکی ئینە و بۆیە من هیوادارم ئێمە پەرە بەین بە برایلەکە و بتوانین ئامێرە زیرەکانیش بخەینە خزمەتی نووسینی برایلەوانێ. باشە کاک ڕێبوار جەنابت شارزایەکی باشت هەیە لە نووسینی برایلە. کەسانی وەکو ئێوە هەوڵیان نەداوە بە نموونە هیچ نا بەشێک لە سەرچاوە کوردیەکان بکەن بە برایل؟ ئەگەر بیکەن ئەمە ئەرکێکی قورس دەبێت بۆ ئێوە؟ ئەرکێکی قورسە بێت هەوڵمان داوە و ناڵێم وردە وردە هەندێ شت ئەکرێ هەندێ گۆڤار و هەندێ شتی تر ئەکرێ بە بە برایل بەڵام ئەمە تێچووی ئەوێت و هەندێ ئامێر و پێداویستی تری ئەوێت بۆ نموونە ئامێری پرینتەر چونکە ئەمانە هەموو کاتێک ئەبێ نوێ بکرێتەوانێ پرۆگرامەکانی بەڕاستی لێرەشا ئێمە لەوەشا هەژارین کەم دەستین لەوەشا کە ئەو ئامێرانە وەک پێویست بەردەست نییە ئێستا من بۆ خۆم بۆ نمونەمەی ئامێرێ بکڕم بۆ سکانکردنی پەرتووکە لە باڵین لە وڵاتی ئیمارات هەیە بەڕاستی هەم خۆم توانای داراییەکەم نییە هەم لەبەرئەوەی تۆ لە ئیماراتە کێ لە ئیماراتە مەسەن بۆ دەهێنێت بڵین ئەگاتە بەردەستت ئامێرەکە من ئێستا وا خەریکم ئەبم بە خوێندکاری دکتۆرا پێویستم پێ بێ بۆ سپاستان ئەکەم بۆ سکانکردنی سەرچاوەکان دیارە ئێمە گەر ئەو ئەو سەرچاوی کە یەنەمە و پەرتوکە پەڕەیە نووسراوە ئەوە من ئەبێ بەو ڕێگەی ئامێری سکان کردنە بۆم بکاتەوە بە دەنگ بۆم بخوێنێتەوانێ ئەو پەرتوکەم بۆ ئەخوێنێتەوە بۆ نمونە سەرچاوەکان پەیا ئەکەم ئەیکڕم ئەیخەمە ناو سکانەکەەوە یا ئەیخەمە بەردەمی سکانەکە وێنەیەکی ئەگرێ و پاشان ئەیگۆڕێ بۆم بۆ text و بۆم ئەخوێنێتەوانێ ئێستا من بۆ نمونە مێ و ئامێرە بکڕم نازانم چۆن بەدەستی بێنم یەکەم گرانیەکەی وەک وتم ئامێرەکان کەمتر بەرهەم بەرهەم دەهێنرێت لەبەرەوەی نابی ناکەمە و کۆمپانیایەکیش ناچێ شتێک بەرهەم بێنێ و قازانجی لێ نەکات یان هەروا داینێت بە پێی پێداویستی و داخوازی ئەو بەرهەمی هێنی و دروستەکە بەڕاستی جا من کێشەیەکی ئاوێتە بەردەم ئەبێ نابینایی تر چی بکات من پێویستم بە ئامێری بم نەگاتە دەستم ئەبێ هەم لەبەر گرانیەکەی توانا داراییەکەی من و هەم لەبەر دووری ئەو باشە بەس کاک ڕێبوار خۆ لە کوردستانە زۆرێک لە ئەو خاوەن پێداویستیە تایبەتانەمان هەیە کە بەهرەی سەرنجڕاکێشیان هەیە ئێمە خۆمان هەر لە ستۆدیۆ خۆمان زۆر کات میوانداری بەشێک لەو خاوەن پێداویستیە تایبەت و نابینایانەمان کردووە کە بۆ خۆیان کەلوپەلەکانیان دروست کردووە بە نمونە یەکێک لە لە میوانەکانی بەرنامەی ئێمە گۆچانی سپی دروست کردبوو گۆچانی زیرەکی دروست کردبوو و زۆر کات میوانەکانمان لە بەرنامەکە یانی زۆرێک لەو کەلوپەلانیان دروست کردو کە ڕەنگە دروستکردنی بۆ کەسانی غێر نابیناش ئاسان نەبێ. کەواتە چەندێک لە نابیناکان بەهرە و توانای ئەویان هەیە کە هەست بکەن دەتوان زۆرێک لەو جێگرەوانە بۆ بۆ خۆیان ینی بۆی کە سوودی لێوەربگرن دروست بکەن. خۆی ئەو شتانە وتم تا ڕادەیەک سنووردارە بە تایبەتی ئێمە دەنگ ئامێری کوردیمان نییە ئەو شتانی کە تۆمار کراوە کە هەیە شتێکی دیاریکراوە بۆ نمونە ساڵە مانگ ڕۆژە کۆمەڵە شتە تۆمار کراوە بۆ نمونە ئێستا ئاسیاسێڵ بە دەنگ پێ بۆ دەخوێنێتەوە بۆ نمونە نرخی دراوەکان و ئەمانە بە ئۆتۆماتیکی تۆمار کراوە و کە ئەچێتە بەر شاشەکە دیارە ئەیخوێنێتەوە شێوەیەکی ئەلکترۆنیە ئێمە ئەبێ کۆمپانیا هەستێ یان کەسانی دەوڵەمەند و کەسانی خاوەن توانا هەستن ئێمە هاوکاریان بکەین بە دروستکردنی ئەمە بۆ نمونە جەنابت یەکێک بی لەوانەی گرێبەستێکت ئەبێت هەرچی پیتە کوردیەکانە بە دەنگ ئەیخوێنیتەوانێ و ئەو وشانەی کە پێویستن ڕەنگە دەیان هەزار وشە بێت چەند کەسێک تۆماری ئەکەن ئەو کاتە کە وشەکە یەتە سەر کۆمپیوتەرەکە دەنگەکە لەگەڵ یا یەکسەری خوێنێتەوانی ئەو ئەو باڵین ئەو ئەو فەرمانی پێیە ئەی خوێنێتەوانە ئەو شتانی کە دروست کراوە شتێکی زۆر باشە سەتاییە بەڵام سنووردارە تا ئێستا سنووردارە بۆ نمونە ئێستا چاویلکە هەیە من هەتا بەدوای ئەوە شاگەڕام هەیە بەس دیارە کوتم هەم نرخەکەی گرانە بۆم ناکڕێ بۆ من بۆ دکتۆراکە چاویلکەی کە ئیکەیتە چاو دوگەم چاویلکەی سەر چاوی من بەڵام نرخەکانی تا چەندێک ئەڕوا کاک ڕێبوار؟ بەڵێ نرخەکانی بە نزیکی تا چەندێک ئەڕوا کاک؟ ئەگاتە 2000 دۆلار و هەیە. بە 2000 دۆلار و ئامێری برایلمان هەیە بە 7000 هەر دۆلار و 8000 دۆلار و زیاتر. باسی چاویلکەکەت کرد ئەو چاویلکەیە چیە؟ ئەو چاویلکەیە چاویلکەیەکە لە چاوی منە با بڵێین ئامێرێکی بچکۆلەی پێوەیە پێوەی پەیوەست کراو لە گیفانتایە بۆ نمونە گەر بمەوێ شتێ بخوێنمەوە ها وەک تۆ چاویلکەکە ئەخەمە سەر ئەو شتە بۆ نمونە تەنانەت لە بازار نرخەکان کۆدی کەلوپەلەکان یەکسەر خۆی سکانیەکات و ئەیکا بە دەنگ من بۆ نمونە 20 گۆیەک لە گوێمایە ئامێرێکی بیستن لە گوێمایە یەکسەر پێم ئەڵێ ئەوە نرخی ئەوە نییە ئەوە expire ەکەی ئەوەیە ئەوە پەرتوکەکان بۆ شتێکی زۆر باشەوە کە هەر زۆر زۆر باشە بە زۆر وتم بۆ کوردی نییە هەر بۆ خوێندنەوەی عەرەبی ئینگلیزی باشە بەڵام خۆ 2000 دلارێک نرخێکی ئەوەندە زۆر نییە پێشتریش وت بەشێک لە سەرمایەداران دەتوانن کۆمەکیەوە بکەن بەڵام بۆچی ناکرێت ینی خۆ زۆر کەس باسەوە دەکات نیەتی خێرکردنیان هەیە نیەتی چاکەکاریان هەیە ڕەنگە هەوڵبن مەشروع بکەنەوە بۆ ئەمە نابێ بە پرۆژەی یەکێک لە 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 سەرمایەدارەکان لە لە ڕۆژە جیاوازەکانا بەنموونە لەمڕۆیا. بە دڵنیاییەوە خۆی بەڕاستی سەرمایەدارەکان ئەتوان ئەگەر بڵێم کەمتەرخەمیان کردووە نەیان کردووە نا بەڵام بەدا سەرمایەدارەکانیش بەڕاستی کاریان زۆرە بۆ نموونە نەخۆشخانەی هیوا پێویستی پێیەتی بۆ نموونە مناڵانی تری خاوەن پێداویستی تایبەت مناڵی بێسەر پەرشت کۆمەڵێ شوێنی تر پێویستیان بەمانە هەیە بەڵام هیوادارم هیوادارم بیان پرژێتە سەر ئەوەشی هاوکاری ئێمەشیان کردووە بۆ نمونە کەسێک بۆ خۆی ویستبێتی ئامێرێ بکڕێ لەوانەیە چوێتە لای سەرمایەدارێک یا لای بەرپرسێکی بەڕێزی ئەم وڵاتە ئەم شارە ئەم هەرێمە هاوکاری کردبێ ئەمە لە ئاستی کەسیایە ڕەنگە زۆر دیار نەبێت ئەگینا کراوە بەڵام بە شێوەیەکی گشتی بەڕاستی ئەوە ئەبێ بکرێ بە شتێکی هەمیشەیی نەک بۆ نمونە کەسێک من ببینێت من بیناسم برادەرم بێ دۆستم بێت بڵێ من فڵان شت بۆ تۆ ئەکەم یان فسان شت بۆ تۆ ئەکەم بۆ نمونە لە زانکۆکانە با هەبێت بۆ یەگەر نابینایە پێویستی بوو هی خۆی نەبێ ئاساییە بچێتە ناو پەرتوخانەی زانکۆ بێتە پەرتوخانەی بۆ نمونە گشتیەوە ئامێر هەبێ بۆ نابینا بەڵام بەداخەوە دەنگ ئامێرە کوردیەکەمان یەکوتم ئێمە لە کوردیەکە بەڕاستی بەس عەربی ئینگلیزی هەیە کوردیمان نییە خۆزگە ئەوەیان تۆزێ پارەیەکی زۆری تێ ئەچێ باش. توانایەکی دارایی باشی ئەوێت. باشە کاک ڕێبوار تایبەت بەم ڕۆژە هیچ کار و چالاکیەکتان هەیە؟ ئەمڕۆ لە ڕێکخراوی ڕۆشنایی دڵ بۆ خزمەتکردن چالاکیەک هەیە من ڕەنگە پاش کەمێکی تر بچم بۆ ئەو ڕێکخراوە لەو چالاکیە بەشدارە بم چالاکی تری جۆراوجۆریش ڕەنگە لە هەندێک شوێنی تر هەبێ بەڵام بەداخەوە خوا لە ئاستی پێویستا نییە ئەوەش ئەبوو بڵێن دام و دەزگا پەیوەندیدارەکان پەیمانگاکانی نابینایان وەزارەتی کار و کاروباری کۆمەڵایەتی ئەمانە لەم لەم پرۆژەیە چالاکیان هەبێت ڕێکخراوەکان ئەمانە هەیان وایە زۆر باشە دەستەکانت خۆش بێ کاک ڕێبوار سوپاس بۆ ئامادە سوپاس بۆ ئامادەبوون و سوپاستانەکەم بەڕاستی ئێوە ئێوەش ڕۆڵێکی گرنگتان هەیە ڕاگەیاندنەکان من هیوادارم ئێوەش هەموو ڕاگەیاندنەکان بەبێ جیاوازی جەخت بخەنە سەر ئەم ڕۆژانە ئەم شتانە هاوکاری ئێمە بن لە هاندانی دەوڵەمەندەکانە بۆی پشتگیریمان کەن و ئەو پێداویستیانەی هەیە مەرج نییە هەموو شتەکان هەر قازانج مەبەستمان بێت با قازانج نەبێ هەندێکی تۆ خێرخوازی ئیشی خێرخوازیەکەی ئەوەشی تیا بێت. ڕاستە بەدڵنیایەوە ئەرکی ئێمە و هەموو میدیایەکی تریشە کە بەو بەو نەفەسە ئیش بکات دەست خۆش بێ جارێکی تر زۆر زۆر بۆ سوپاسی ئامادەبوونت. ئەکەم زۆر دەستان بەخێر خۆش بێی بێ زۆر و سوپاس سوپاستان بۆ ئەکەم. سوپاس. زۆر سوپاس ماندوومان کرد زۆر سوپاس بۆ ڕێبوار ڕەسوڵ مافناس کە ڕاستەوخۆ میوانی بەرنامەی بەیانیت باش بوو.